دان با پلە ماری وحشی گرێکانیان بۆ سەرخایکی کوردستان و عراق و سوریا باگشتی بۆ پوچەڵکردنەوەی ئەو پلانەش پێویستە بەکارهێنەرانی تۆڕە کۆمەڵایەتیەکان و دەستگاکانی ڕاگەیاندن وەرتر مامەڵە لەگەڵ گرتە ڤیدیۆکان بکەن و نەکەونە ژێر کێفی پرۆپاگەندەکان. جەنگی دەرونی بە یەکێک لە هۆکارە سەرەکیەکانی سەرکەوتنی جەنگ و ڕوخاندنی ورەی بەرامبەر دادەنرێت. داعشش و گروپێکی تیرۆریستی سوودێکی زۆری لەم جۆرە جەنگە بینیوە و بەردەوام هەوڵ دەدات بڵاوکردنەوەی وێنە و گرتە ڤیدیۆ تۆقەنەرەکانی لە تۆڕە کۆمەڵایەتیەکان بکاتە ئامرازێک بۆ شکستپێنانی بەرامبەر. بەشێک لە بەکارهێنەرانی تۆڕە کۆمەڵایەتیەکان و میدیاکانیش بێ ئاگاداری خۆیان و لە ڕوانگەی سۆزداریەوە یان بە بیانی پێشەنگی لە هەواڵدا گرتەکانیان بۆ بڵاو دەکەنەوە بێ ئەوەی بزانن زیان بە ئاسایشی نەتەوەی دەگەیەنن و خزمەتێکی گەورە بە داعش دەکەن. داعشیش وەکو لایەنێک ئێمە ئەتوانین بڵێین کە تابووری پێنجەم و لەناو شارە بەکاری هێناوە بۆ ئەوەی گوڕەی خەڵکی پێبڕوخێنێ. ئێمە زۆر بەداخەوە بەبێ ئەوەی ئاگامان لە خۆمان بێ بووێتە تابووری شەشەم، یعنی زۆربەی زۆری خۆمانەکان بووێتە تابووری شەشەم، وێتە پاپشی تابووری پێنجەم بۆ ئەوەی ئەو شتانە بڵاو بکەنەوە. باشنیشت بۆ ئەوەی کە لەو مەسلەیە ئێمە ڕایگیری بکەین. خۆر ئەوان نین مەسلەن بڵاوکەنەوە، بابری هەر داعشتی بڵاو دەکاتەوە. زۆربەی زۆری کەناڵەکانی پاپشتی داعش بەناوی کەناڵی ئازادەوە، بەناوی هەندێک کەناڵی بابڵین سەرمایەدارەوە سێدەکەی پاپشتی لە داعشەکەن لەبەر ئەوەی پارە داعش وەرەگرن و پارەیەکی بێشمار لە داعش وەرەگرن ئیش بۆ ئەو بۆ داعشەکەن. بەیانی من پارەیان بدەن، ئیش بۆ منەکەن، ئەوان بە پارە ئیشەکەن. تەماشا ئەکەی ئێمە لەوێشەوە بە شاڵاو کۆمەڵێک زانیاری سەقەت کۆمەڵێک مەسلەی وەرە ڕوخێنەر ڕوولا کۆمەڵگەی ئێمە ئەکا. باشترین شتیش بۆ خەڵکی کوردستان ئەوەیە هەر بڵاوکرێتی داعش بە هیچ شێوەیەک ئاوی ناکەوە، دێتە سەری تێپەڕی ئەکەم وەکو ئەوەیە نەمبینی بێ گرتە تۆقێنەرەکانی گرتە ترسناکانی بڵاو ئەکاتەوە بۆ ئەوی نارەکانی دوژمنەکانی پێ بتۆقێنێت. لەکە لە هەمان کاتشا چەند مەبەستێکی تری ئەوەیە ورەی جەماوەرەکەی خۆی ورەی لاینگرەکانی خۆی بەرزکاتەوە و ئەو خەڵکی کە لە ژێر دەسەڵات ئێستا دەگوزرێت ئەوانش بترسێنێت کە ئەمە هێزێکە بەو شێوە تۆقێنەر کەسێک لە یاساکانی ئەوان لابدات بەم شێوەیە سزا دەدرێت. ینی بەداخەوە بەشێکی میدیاکانی ئێمە و بەشێکی ئەوانەی کە فەیسبووک بەکاری هێنن بێ ئاگا لەوەی کە ئەمەی خزمەتێکە بە داعش گرتە تۆقینەرەکانی ئەوان یاخود کە کار و چالاکیەکانی ئەوان بڵاو کاتەوە ئەمە بەشێکە و هۆکارەکەی ئەوەیە کە ئەو کەسە لە ڕووی سۆزداریەوە لە ڕووی ئەوە کە بەو بابەتە نامورتاحە بۆیە بڵاوی کاتە. بەڵام ئەمە لە کاتە لە هەمان کاتە خۆی لە خۆیدا سوودێکە بە داعش و جەنگی دەرونی زۆر زۆر گرنگە. یعنی هەر وڵاتێک هەر ملەتێک هەر شۆڕشێک ئەگەر نتوانێت سوود لە پرەنسیپەکانی جەنگی دەرونی ببینێ بۆ ترساندن و بۆ ورە بەرزکردنەوەی لایەنگیرەکانی خۆی و بۆ ترساندن و تۆقاندنی بەرامبەرەکەی کاریگەری زۆر هەیە. بەداخەوە خەڵکانێک هەیە پێڵەن خراپ بەکارهێنانی ئەم ئامێرە تەکنۆلۆژیای سەردەمیانەیە بەکاری دێنن بەبێ ئەوەی ئاگان لێبێ شتێکی زۆر خابێ بێ گەنجانمان ئاگادار بن بۆ خۆیان بیخوێننەوە تەماشای بکەن و بەڵام بڵاوی نەکەنەوە بە چاک بە خراپ، چونشی هەندێک جار تۆ وازانی بۆ ئاگادارکردنەوەی خەڵکە بۆ هۆشیارکردنەوەی خەڵکە، بەڵام خەڵک ئەو هۆشیارکردنەوەی ناوێ ئەو هۆشیارکردنەوەیە تۆقاندنە و چاندنی تۆیەکی ترس و دڵەڕاوچێ ناو خەڵکەکە ئەژنۆی پیانەشێ. ڕووناکبیران بە پێویستی دەزانن بەکارهێنەرانی تۆڕە کۆمەڵایەتیەکان و میدیاکان لە بڕی ئەوەی ئەو بابەتانە بڵاو بکەنەوە کە داعش مەبەستێتی و سوودی پێدەگەیەنێت دژا پرۆپاگەندا بڵاو بکەنەوە و بۆ داعشی دەربخەن کە ئەوان ناکەونە داوی هیچ پلانێکی گڵاوی ئەوانەوە. جەنگی دەرونی داعش زۆرە. تۆ ئەتوانین لەڕێی ماڵپەڕەکانەوە لەڕێی فەیسبووکەوە لەڕێی ڕۆژنامەکانەوە لەڕێی بڵاوکراوەکانەوە لە چەندین ڕێگاوە ئەتوانی تۆ ئەوە بکەیت کە ترس بخەیتە دڵی خەڵکی داعشەوە، ئەتوانی دیعایەت بڵاو بکەیتەوە، ئەتوانی دژە دیعایەش بڵاو بکەیتەوە. دوژمن ئەگەر بەهێز بێت یان لاواز با بڵاوکردنەوەی پرۆپاگەندە و ترس و تۆقاندن هەوڵ دەدات ئامانجەکانی بپێکێت بۆ ڕێگریکردن لە ئامانجەکانی تیرۆریستانیش پێویستە هۆشیاری زیاتر بە هاوڵاتیان بدرێت تاکو لە بڵاوکردنەوەی ئەو جۆرە گرتانە و خزمەتکردن با تیرۆریستان خۆیان بە دوور بگرن. کارۆن محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. سەبارەت بە کاریگەری و کاردانەوەی جەنگی دەرونی لە ڕێگەی پرۆپاگەندەوە